امانه فرقیان هەیە لە شیلوانەکە. ئێمە وەکو شاری پزیشکیان وەرشێخە سپۆنسەری ئەم کارەمان کرد لە ڕۆژی دەرونیدا. وەکو بەرپرسیارەتیمان لەم ڕوانگەیەوە کە ئێمە وەکو نەخۆشخانەکەمان هەموو بەشێکمانەیە. شەرت نییە نەخۆش تەنها پێویستی بە دەرمان یاخود بە عیلاجێکی تایبەت بێت. بێگومان دایانی دەرونیش زۆر پێویستێکی گرنگە بە تایبەتی لەم ڕۆژگارەدا کە جۆرەها مەشاکیل و جۆرەها کێشە و گرفت هەیە. نەخۆشخانەکەمان بە خۆشحاڵیەوە سنتەرێکی گەورەی تێدایە کە تایبەتە بم لایەنە دەرونیانە. دەی ئۆکتۆبەری هەموو ساڵێک یادی ڕۆژی جیهانی دەروندروستیە و ئێمە وەکو لایف سنتەری دەروندروستی لە زنجیرە نەخۆشخانەکانی های کواڵتی ویسمان یادی ئەم چالاکیە ئەم ڕۆژە بکەینەوە و چالاکیەکانیشمان 15 جۆر چالاکی کردداریە بە کردداریکردنی بوارەکانی دەروونناسیە لە ژیانی ڕۆژانەیە. ئەمەش بۆ ئەوەیە کە خەڵک زیاتر وەشار ببێتەوە دوور بکەوێتەوە لەو ڕێگە خوراافانی کە ئەیگرنە بەر بۆ چارەسەرکردنی گرفت و نەخۆشە دەرونیەکان. ئەمی من ئەوەیە چارەسەری دەرونی بە خەڵکی بناسێنم چونکە چارەسەری دەرونی لە کوردستانی خۆمانە سپۆڕێکی نوێیە تقریبان هەمووی 10 ساڵە بێ. یەکەم جار ماستەر کراوە لە بواری کلینیکل سایکۆلۆجی لە زانکۆی کۆی لە ساڵی 2010 و یەکەم تەخەڕوجی بە کالۆرۆسیش کە کراوە لە ساڵی 2014 لە زانکۆی کۆی بوو و دووەم هەنگاویش ساڵی 2007 ماستەری سایکۆسەراپیان سایکۆتراوماتۆلۆجی لە زانکۆی دووهۆک کرایەوە و تا ئێستا بە گشتی هەموو کوردستان ڕێژەیەکی تەواوم لا نیە دەقیق، بەڵام هەمووی خۆی لە 200 کەس نادا کە پسپۆڕی بواری چارەسەری دەرونیان هەیە. لەم 200 کەسەش هەمووی خۆی لە 50 کەس نادا کە بە فعلی بواریان بۆ ڕەخسێنراوە لە بواری چارەسەری دەرونیا کار بکەن. لێرە ئەمڕۆ ئەمە تەکنیکێک بەکارێنین کە ئەم تەکنیکە بەکارێنین بۆ ئەوی کە بزانین تا چەندێک کەسەکان گرنگی بە مەسەلەن ڕێخستنی کاتەکانی خۆیان ئەدەن. لێرە ئێمە گرنگ و ناگرنگمان هەیە لەگەڵ خێرا و هێواشمان هەیە. لێرە کەسەکان بۆمان دیاری ئەکەن کە ئەو کارانە چیە کە گرنگ و بێ خێرا ئەنجام بدرێت، ئەو کارانە چییە کە گرنگە بەڵام ئەکرێت دوا بخرێت یان ئەکرێت کاتێکی تر بکرێت و لێرەشا کامانەن ئەو کارانەی کە گرنگ نین بەڵام ئەبێ خێرا ئەنجام بدرێت. بۆ نمونە ئەوانەی ئەو کارانە چین کە ئەبێ گرنگ و بەڵام گرنگ نین و ئەبێ خێرا ئەنجام بدرن. یەکێک کە لەو کارانەی بۆ نمونە تۆ لەسەر کارەکەتیت ڕەفیقەکەت نایەتەوە تەلەفۆن شەو بۆ تۆ ئەکات ئەڵێ تۆ ئەبێت بیت لە بری من بەیانی دام بکەیت.